تایبەت دەبێت بە گرنگی سەردانەکەی سەرپەرشتیاری وەزارەتی دەرەوەی ئێران بۆ عێراق و هەرێمی کوردستان. گرنگی ئەم سەردانە لە چیدا دەبێت و تا چەندە پەیوەندیە ئابووری و سیاسی و ئەمنیەکانی نێوان عێراق و هەرێم و هاوکات ئێران بەرەو پێشتر دەبات؟ ئەم بابەتانە گفتوگۆ دەکەین بە میوانداری زۆر بەڕێز کاوەتەیب مامۆستای زانکۆ کە ڕاستەوخۆ لە هەولێرەوە میوانی بەیانی کورسستان نیوز لەسەر ئەم بابەتە زۆر گفتوگۆ دەکەین. کاکاوەستاو دەبێت سپاس بۆ ئامادەبوونی بەڕێزتان. دەستپێک باس لە گرنگی سەردانەکەی سەرپەرشتیاری وەزارەتی دەرەوەی ئێران دەکەین بۆ عێراق و هەرێمی کوردستان، چۆن خوێندنەوە بۆ ئەم سەردانە دەکەن و گرنگیەکەی چۆن هەڵدەسەنگێنن؟ سلاو لە ئێوە و لە بینەرانی کورسات. بە تاکید پەیوەندیەکانی عێراق و ئێران پەیوەندیەکی مێژووی دوورقۆڵن و ڕێگوڕیشەی ئاین و مەذهەبی و شکلێک لە نەتەوەی هەڵگرتووە. بۆیە و بەتایبەتی سەردانی سەرپەرشتیاری وەزیری دەرەوەی ئێران لە دوای ئەو ڕووداوانەی ناخۆی ئێران و کەوتە خوارەوەی سەرۆککۆمار و جیان لە دەستدانی سەرۆککۆمار و وەزیری دەرەوە کە دوو ڕەگەزی سەرەکی ئاراستەکردنی سیاسەتی ئێرانن و بەتایبەتی لە دوای ئەو قۆناغا بۆ ڕێخستنەوەی پەیوەندیەکان و بەتایبەتی کە ڕۆڵی ئێران لە گۆڕەپانی سیاسی عێراق ڕۆڵێکی کاریگەرن، نەک هەرد لە گۆڕەپانی سیاسی عێراق و هەرێمی کوردستان، بگرێت لە ڕۆژهەڵاتی ناوەڕاست خاوەنی و یەک لە ستراتیجی گەورەی سوپایی و هێزێکی گەورەی هەیە لەو ناوچانە. بۆیە زۆر جار بە هەندێک گەورەتر لە حەزمی خۆی ئێران دەتوانێت ناو ببرێت ئەگەر بە هەتای ئەو باریدۆخە ئابووری و قورسیدا نەبووایە و بە تایبەتی پێش شۆڕشی کۆماری ئیسلامی ئێران یەک بوو لەوانەی کە لە وڵاتانی کەندا و لە ناوچەکە ڕۆڵ و کاریگەری زۆر بوو بەسەر سیاسەت و ستراتیجی ئەو ناوچانەوە بە گشتی. بەڵام دواتر بەو بەهۆی ئەو گۆڕانکاریانەوە بە تایبەتی بە ئایدۆلۆژیا و شۆڕشی کۆماری ئیسلامی و هەناردەی شۆڕش بەو ناوێکی خۆیان باز دەکەن بۆ ناوچەکان بۆ هۆکاری ئەوەی بەرکەوتە هەبێت لە گە وڵاتانەوە بە تایبەتی لە وڵاتانی ڕۆژئاوە و دژەکانیان و ئەوەی هەیە زیاتر چەقی ململانێکە ئێران و ئیسرائیلە بکە بە دوو قوتبی دژبەری یەکتریدادنێن لە ناوچەکەدا. بۆیە لە دوای ئەو ڕووداوانەوە بە تایبەتی سەرۆککۆمار و وەزیری دەرەوە کە بڕیار بوو لە کۆتایی مانگی پێنج سەردانی عێراق و بە تایبەتی هەرێمی کوردستانش بکەن. بۆیە بە تایبەتی لەبەرەوەی بوونی مەرزع لە ئێران کە ڕۆڵی سەرەکیە و سەرۆکایەتی و وەزارەتی دەرەوە هەموو ئەو ئەوانەی تر ڕاستەوخۆ لە ژێر فەرمان و ڕێنمایەکانی مەرزعیەتن بە تایبەتی دەسەڵاتیان زۆرە بەسەر ئەو دامەزراوانە. بۆیە ئەو شەڵە ژانەی کە چاوەڕوان دەکرا کە زۆر گەورە بێ بۆ هۆکاری کۆچی ئەو کەسایەتی گرنگانەی سیاسەتی ئێرانیەوە، بۆیە ڕاستەوخۆ ئەوان گوتیان کاریگەری لەسەر ئارەستە و سیاسەتی ئێمە ناکا. بۆیە بە نزیکترین کات هەم سەرۆکایەتی کۆمار و وەزارەتی دەرەوە و شوێنەکان پڕکرانەوە دەیەوێت بە دنیا بڵێ لەبەر ئەوەی عێراق و هەرێمی کوردستان ئەو گرنگیە تایبەتمەندی خۆی هەیە سل لە سەردانی پێشتری سەرۆکی هەرێمی کوردستان بۆ ئێران و سل لە وەفدەکانیان ناشارنەوە کە بە هۆکاری دوور و درێژی سنووری بە تایبەتی لەگەڵ هەرێمی کوردستان کە کاریگەریان هەیە دەکرێت سوود لەو پەیوەندیانە وەربگیری لە نێوان هەردوو لە. بۆیە ڕاستەوخۆ باز لەوە دەکەن یعنی ئاماژەیە بە دنیای بڵێن کە عێراق هەرێمی کوردستان کە ناشارنەوە ئەوان باز لەوە دەکەن ئارامی عێراق و هەرێمی کوردستان بە ئارامی خۆیان دەزانن و یەک لە هۆکاری کاتی خۆشی هاتن و داکۆکی لە هەموو هێرشەکان و بە تایبەتی هاتنی داعش لە هەرێمی کوردستان بڵێ ئەوە بووە کە ئەوان ئارامی ئێرە بە ئارامی خۆیان دەزانن. بەڵێ کاکاوە، هەڵبەتە وەک ئاگاداری لە سەردانەکەیدا لەگەڵ بەرپرسانی حکومەتی هەرێمی کوردستان و حیزبەکانی هەرمی کوردستان چەند پرسێکی جۆراوجۆر و جیاواز تاوتوێکراوە. دەکرێت بڵێ هەم لە ڕووی سیاسی، هەم لە ڕووی ئەمنی، هەم لە ڕووی ئابووری ئەم بابەتانە بەیەکەوە گرێدراون و بەیەکەوە باسکراوە، یانی ئامانجی سەردانەکە و باسکردنی پەیوەندیەکانی نێوان هەرێم و ئێران تەنها لەسەر یەک تەوەر نەوەستاوەتەوە. گرنگی ئەم هەمە جۆریە لە پەیوەندیەکانی نێوان ئێران و هەرێمە چی لێ چاوەڕوان دەکرێت؟
پیوندی سیاسی خان زیادتر با ودگرده تو وقت من دوای پروسه آزاد عراق کاریگرن به سیاست دولت عراقی بوده سیاسیان داورانیه و آبوریان با افشار و گمار زوری لسر ایران هیده با کاری اوی که تاکه در وضع عراق و با تایبتی حریم کردستان و با تایبتی تریش سنوری ده سلاتی ایستای و پارزگای سلیمانی و همو او دروازانه و لعن امنی کانش حتنی حز و زیارت کاران و با تایبتی اوانی خوان ناویان ناو دیجه شورش خوان کل ناو سکایه بویا اوانه و او فرهنگ و کلتوری پیوندیه که هشل نوان هر دولا کاریگری که هر درش کراوی رابر دو چون پیشتر او کاریگریان هوا استاج دانوی به همان شیوا لسر او عرسته پیشو و زیادتر کران و سنور چون که هم حریمی کردوسان و هم ایرانش لوانه زیادتر پیوز بن و عراقش به یکتری و و گوتمان لبر او پیوندیه تک آلوس کاوا یعنی او پیوندی خول میجویه هیا و به تأکیدش کاریگری دی بیت سوکل همو نخوشکانی حریم کردوسان که حتی به بشکل وانی که دروازکان اوکران و هاو کاری و به دنگواتنی حریم کردوسان کمار اسلامی ایران با بویا چاوره دکری دریش کراوی او پیوندیانه و با زیادتر و با قولترش با نوچکه و با عراق و با حریم کردوسان کردن و کار و کردن و زیادتری هبه و با تایبتی که کمالک سنور او مرزانی که هیا زیادتر لوانه بفرمی بناسره لوانه کمالک مرزی ترکران و شوه چی نفرمی هبو پید چی با استاب دوالر و عبوری و زیادتر کران و بخوی ببینه و با کارگری زیادتر شیه بید لان امیکی بوستی نوه حالبتا لرابردو دا و گاگا دارین ایران راستخو نراستخو حمل روی هر شدرو نوه اسمانی هریمی کورسان و عراقی بزندو کاما لکوتو کاریگری خرابی لارو امنیکا و لنوان پیوندی کانا بجیشتوا لکری بلین ام سردان ام بابت دا گارت خوین نوه یکی دیکی بود کرد؟ او ملفا ملفا چی کونا لسرمیزی هر دولان هی و بطایبتی سردانه کانی پیشوتری و دکانی و انجمن اجتماعی عراق و حریم کردستان و سردانی پیشوتری سروکی حریم و اوانی که لناو خو رنگی دای و باز لوگ کرا که دبه او سنور زوره پیوستی با پارستنی زیادتری امنیت های با هر دولا و زیادتر دعوی دلنیایی دکن و بطایبتی اوان دعوی سنور دار کردنی اوپوزیسیان دکن لاوی که لحریم کردستان و بطاکید تایبەتی تریش تاکید لەوە دەکەنەوە کە ئەو بەندە نێو دەوڵەتیەیە کە خاچی هیچ وڵاتێک نەبێ بۆ مەترسی بۆ سەر وڵاتەکەی تر ئەوان داوای چەسپاندنی ئەو بڕگەیە دەکەن کە زیاتر و تند و تۆڵتر و هەستیش دەکرێت کاردانەوەی هەیە بە تایبەتیش ئەوەی بە بەراورد بە دەوڵەتی تورکیا هەست دەکرێت لێک تێگەشتنی زیاتر و فشارەکان لە ڕووی هێزی سەربازی و کەمتر بن لەسەر هەرێمی کوردستان بەراورد لەگەڵ تورکیای یعنی بۆنە و بێ بۆنە تورکیا هێرش دەکاتە سەر هەرێمی کوردستان بەڵام ئەوانە زیاتر هێرشەکانیان ئەو کاتەیە کە بارودۆخی ناخۆی سیاسی خۆیان تووشی ئالۆزیەک دەبێت لەو کاتانە زیاتر هێرشەکانیان سەردەکەنەوە بۆ سەر هەرێمی کوردستان بۆیە چاوەڕوان دەکرێت هەموو لایەکیش تێگەشتنی ئەو بابەتەی هەیە ئەوەی چاودێریش دەکرێت ئەوەی ئێمە هەست پێ دەکەین کە لاەن ئۆپۆزیسیۆنەکانی هەرێمیش درک بەو ڕاستیە دەکەن یان زیاتر تێگەشتنیان هەیە کە بۆ بەرژەوەندی خۆیان یان بۆ هێرش بۆ مەترسی بۆ سەر هیچ دەوڵەتیش کە بەکارنێن بۆیە بۆ مێژایە خەریکن شکلێک لە ڕێخستنی نیشتە جێ و کەمپەکانی ئەوانە سنووردار بکرێت پێت چێ خۆناغێشی باشی چوو بێتە پێشەوە ئەو بابەتە باشە کاکاوە هەڵبەتە لە سەردانەکەی سەرپەرشاری وەزارەتی دەرەوەی ئێران بۆ هەرێم گەلەوەی لەگەڵ بەرپرسانی باڵای حکومی کۆبۆیەوە وەک ئاگادارین لەگەڵ لایەنە سیاسیەکانی دیکە حیزبە سیاسیەکانی دیکەش کۆبۆیەوە ئەم کۆبوونەوەی سەرپەرشتیاری وەزارەتی دەرەوەی ئێران بەڕەچاوکردنی تەواوی لایەنە جیاوازەکان هەم لە ڕووی حکومی و هەم با بڵێین حیزبەکانی هەرێمی کوردستان گرنگیەکەی چۆن هەڵدەسەنگێنن بە تاکید وەک باسمان کرد هەرێمی کوردستان و بەتایبەتی عێراق بەو ناوەی کە ئەمن و ئاسایش و ئارامی ناوچەکە بەین خۆیان دەزانن بۆیە
بەهۆکاری ئەوەی ئەو ئالۆزیەی کە لە نێوان هەرێمی کوردستان و دەوڵەتی عێراق و بەکاریگەری ئێران لەسەر سیاسەت و بڕیارەکانی دەوڵەتی ناوەندیان عێراقەیە و پارتە سیاسیەکانیش بەو ناوەی نزیکایەتیەک لەسەر کۆماری ئیسلامی ئێران هەیە بەوەی کە لە سەردانەکانی خۆیان ناشارێنەوە بەشێکی پارتە سیاسیەکانی هەرێمی کوردستان کە بوونیان مانیان پەیوەست بووە بە شۆڕشی کۆماری ئیسلامی و کە دەنگدانەوەی زۆریشێ بوو لە ئاخر سەردانی سەرۆکاتی هەرێم بۆ ئێران ئەوە ڕەنگی دایەوە. بۆیە کاریگەرەوە لەسەر پارتە سیاسیەکان بەو ناوەی ئەو بارودۆخە ئالۆزەی کە لە هەرێمی کوردستان هەیەەوە بە تایبەتی لە شخلێک لە چەق بەستووی و نادیاری ئایندەی هەرێمی کوردستان و پرۆسەی پەرلەمان و پەکەوتنی ئەو دام و دەستگایانە بۆیە پارتە سیاسیەکان ڕۆڵن و بەشێکن لەو هەنگاوەیان دروستکردنەوەی هەوڵ دەدا ئەوەی باز لێ دەکرێت شخلێک لە ڕۆڵی هەبێ لە داوا بکرێ لە پارتە سیاسیەکان هەوڵ بدەن بۆ هەڵبژاردنی ناخۆ و بە سەرپێخستنەوەی دام و دەستگاکانی خۆی و هەوڵ بدرێ کۆماری ئیسلامی ئێران حزب سیاسیەکانیشەوە هەیە داوا کراوەکە لەگەڵ عێراق ئەو گرێشوێرانەی کە هەیە ئەو ناکۆکیانەی کە لەسەر هەندێک بەند لەسەر ماف و ئیمتیازەکانی هەرێمی کوردستان کاریگەری و ڕۆڵی خۆی هەبێ. بۆیە تاکیدش لەوە کراوێتەوە کە پرۆسەی هەڵبژاردنی هەرێمی کوردستان بەڕێوە بچێت لەبەرەوەی دەوڵەتی کۆماری ئیسلامی خۆتان دەزان لە دوای ئەو ڕووداوانە هەر بە ماوەیەکی زۆر کەم دانانی جێگری سەرۆک کۆماری ئێران بە سەرپەرشتیانیان بە شغلێک سەرۆکایەتی و سەرپەرشتیاری وەزارەتی دەرەوە هەموو ئەوانە بووە هۆکاری ئەوەی کە ئەوان پابندن بەوەی هەڵبژاردن یا سیستەمی هەڵبژاردن یا کەسی هەڵبژێردراو ببێتەوە کاری ئەوەی کە لەگەڵ ئەوەیان کارهەڵبژاردن بکرێ نە خەڵکی کە بسەپێنرێ و بۆیە لەسەر هەموو حزبە سیاسیەکان هەیە و خۆشحاڵیان دەربڕی و زۆر زەگلەی ژەوە دەکرێت کە حزبە سیاسیەکان بە خۆیان کۆ نابنەوە بەڵام هێزشی دەرەشی دێ کاریگەری لەسەر ئەوە دەبێت لە حزبە سیاسیەکانی کوردستان پێکەوە کۆ بکاتەوە هەمیشە مێژووی بزوتنەوە ڕزگاری خوازی لە دوای ساڵەکانی 1970ەکان ئەوەندەی کاریگەریەکانی دەرەوە و فشارەکانی دەرەوە کاریگەریان لەسەر هەبوو بە ئاراستەی یەکبوون و پێچەوانەشەوە بە ئاراستەی لەوانی هەندێک جار ناکۆکی دروستکردن لە نێوان هێزە سیاسیەکان کەمتر حزبە سیاسیەکان و بەتایبەتی ئەوانەی کە ئەوەی باڵایان هەیە و ڕۆڵیان هەیە دێنە سەر ئەوەی کە یەکتر خوێندنەوە لە بینی پارتە سیاسیەکانە بۆی ئەوان توانی ویانە لەبەرەوەی مێژوویەکەی وەک باسمان کرد باشە ئەوە نزیک بۆ 60-70 ساڵە کاریگەریان لەسەر ئەو پارتە سیاسیانی هەرێمی کوردستانەیە بۆیە بەشێک لە گەڵ پارتە سیاسیەکان ئەو کۆبوونەوە ڕەنگدانەوەی یان ئەو تۆوەرانە لە خۆ دەگرێت باشە کاکاوە وەکو چاودێرێکی سیاسی و مامۆستایەکی زانکۆ هەڵبەتە لە کاتی سەردانیکردن کاردانەوەی جیاوازە بۆ لەلایەن بابلین وڵاتانی داوسێ و هاوکات لەسەر ئاستی ڕۆژهەڵاتی ناوەڕاست وڵاتانی دیکە کاردانەوەکان چۆن خوێندنەوەی بۆ دەکەن پێش یعنی کابینەی پێشتر با سەرۆکایەتی و وەزارەتی دەرەوەی ئێران کاریان کرد بە ئاراستەی خاوکردنەوەی گرجیەکان و بەتایبەتی سەردانیان بۆ سعودیا و بەتایبەتی هەتا ئیمارات هەتا لەگەڵ دەوڵەتە عەرەبیەکان بە ئاراستەی ئاساییکردنەوە دەڕۆی بۆ ئەو پەیوەندیانە بۆیە کاردانەوەکان بە بە حەقێک یان بەوەی کە لە نێوان هەردوو لا لە نێوان هەم عێراق لە عێراق هەیە بە ئیزابی زیاتر لێک دەدرێتەوە بە درێژکراوەی پەیوەندیەکانی پێش و لێک دەدرێتەوە تا ڕادەیەک ئەو مەترسیانەی کە پێشتر کۆماری ئیسلامی ئێران کە لە ناوچەکە هەبوو خاو کرابەوە بە تایبەتی ئەوەی کە دەبیندا دەوڵەتە ناکۆکیە کلاسیکیەکەی خۆی بە تایبەتی ئیسرائیل هەبووە کە پێشتر وەزارەتی دەرەوە سەرۆکایەتی هەوڵی ئەوەیاندا کە لە دوای هەردوو ڕووداوەکەی کە گرجیەکەی لە نێوان دروست بوو خاو کرایەوە بۆیە بە تایبەتی زۆر تاکید لەسەر ئارامی هەرێمی کوردستان دەکرێتەوە و خاڵشکە کە ئەوەی ڕەنگدانەوەی هەیە لە ئەنجامی سەردانەکە ئێران خۆی درک بەوە دەکات کە هەرێمی کوردستان پێویستی بە سەترێش کۆکەرەوە هەیە تاکید لەسەرەوە دەکەنەوە بە تایبەتی لەسەر مەزاری مام کە هەمیشە وەفدەکانیان دێ بە گرنگیەوە ڕۆڵی سەرۆک کۆمار بەرز دەنرخێنن بەو ناوەی کە بووە چەتری کۆکەرەوەی هەموو لایەنە ناکۆکەکانی عێراق و ڕۆڵ و کاریگەری باز دەکەن
شتێک نیشان دەدەن لەوەی کە عێراق پێویستی بەو خۆڕێخستنەوە پێویستی بەو ئیدارەدانە پێویستی بەو کەسایەتە کارزمیە پێویستی بەوە هەیە لە چەترێک هەموو لایە کۆبکرێنەوە کە ئەوان ئاماژە بەوە دەکەن کە تا ئێستا کە ئەو بۆشاییە لە ئەنجامی کۆچی مامزەلال سەرۆکۆماری پێشتر و سکرتێری گشتی یەکێتی نیشتیمانی کوردستان کە دروست بووە هەوڵ دەدەن تامەزرۆن بەوەی شکلێک لەو کەسایەتێکی ئەوە بە شێوەیەک دروست ببێتەوە کەواتە ئەوان پێویستیان بە شکلێک لەو ئارامی هەیە کە پێشتر هەبووە. زۆر سپاس بۆ بەڕێستان، سپاس بۆ ئەوەی کە میوانی بەرنامەی بەیانی کوردستان نیوز بیست، سپاس بۆ کاوەتەی مامۆستای زانکۆ کە ڕاستەوخۆ لە هەولێرەوە لەگەڵمان. دەستخۆش.